ستانی ئاینی کەرکووک لە باخچەی خانی گرتبوونەوەی چی ناڕزایان دژی تیرۆرکردنی مامۆستا هۆشیار پێشنوێژ و تارخوێنی مزگەوتی عومەر بن دیانی هەولێر ڕێکخست لا گرتبوونەوەکەدا بەیاننامەی ناڕزایی مامۆستایانی کەرکووک خوێندرایەوە داواکار بوون دەستگا ئەمنیەکانی هەولێر بە دوادەچوونێکی جددی لەو تاوانە بکەن و بکوژانی مامۆستا هۆشیار دەستگیر بکەن مامۆستایانی ئاینی شاری کەرکووک دژی تیرۆرکردنی مەلا هوشیار ئیسماعیل پێشنوێژ و تارخوێن لە مزگەوتی عومەر بن دیان لە شاری هەولێر گردبوونەوەیەکی ناڕەزاییان ئەنجامدا و دواتریش لە کۆنگرێکی ڕۆژنامەوانیدا بەیاننامەی مامۆستایانی ئاینی شارەکە خوێندرایەوە کە تێیدا وێڕای ئیدانەکردنی تیرۆرکردنی ناوبراو ئاماژەیان بۆ ئەوە کرد ئامانج لە تیرۆرکردنی مامۆستا هوشیار تێکدانی ئاشتی و پێکەوە ژیانە بە ناوی سەرجەم مامۆستایانی ئاینی شاری کەرکووک ئیدانە و مەحکومی کوشتنی مامۆستای بەرز و گەورەمان دکتۆر هوشیار ئیسماعیل دەکەین و ئەوانەی ئەم کارە چەپەڵەیان ئەنجام داوە تەنها مەبەستیان کوشتنی مامۆستا هوشیار نەبووە بەڵکو مەبەستیان کوشتنی ئارامی و پێکەوە ژیانی کوردستان بووە و بەتایبەتی شاری هەولێری خۆشەویست بۆیە پڕ بەدەنگ دەڵێین سەد نەفرەت لە بکوژانی مامۆستا هوشیار بێت هەر لە کۆنگرا ڕۆژنامەوانیەکەدا مامۆستایانی ئاینی شارەکە هیوادار بوون دەستگا ئەمنیەکان و لایەنە پەیوەندیدارەکان لە هەولێر بکوژانی مامۆستا هوشیار دەستگیر بکەن و بە سزای یاسایی بگەیەندرێن دەستگا ئەمنیەکانمان بەردەوام سەلماندوویانە کە ئەنجامدەرانی ئەم جۆرە کارانە بە ماوەیەکی زۆر کەم دەستگیر دەکرێن و دەدرێنە دادگا بۆیە هیوادارین بە زووترین کات بکوژانی مامۆستای شەهیدمان دەستگیر بکەن و بە سزای خۆیان بگەن جەماوەری بە شەرەف ئەوەی مامۆستای شەهید کرد ئەوەی ئەم کارە چەپەڵەی ئەنجامدا بێگومان مەبەستی گشت کوردستانە مەبەستی دەستکەوتی گەلەکەمانە نامانەوێ وڵاتمان تێک بچێ بەرەو قەیرانی زیاتر بڕوا دەڵێن لێرەوە ستۆپ بەسە مامۆستا هوشیار لە ساڵی 1976 لەدایک بووە و لە ساڵی 2013 بڕوانامەی دکتۆرای بەدەست هێناوە ماوەی 13 ساڵ وتاربێژی کردووە و خاوەنی 4 منداڵە لە شەوی 22 لەسەر 23 ئەم مانگە لەبەردەم ماڵەکەی خۆیدا لەلایەن چەند کەسێکی نەناسراوەوە تەقی لێدەکرێت و گیان لەدەست دەدات یوسف مراد، کەناڵی ئاسمانی، کەرکووک